فیلمی نێودەوڵەتی کۆبانێ لە ئەڵمانیا بەڕێوەدەچێت. سینەماکاران و هونەرمەندان لە سەتاسەری دنیا و سینەماکارانی کوردیش لە هەر چوار پارچەی کوردستان بە فیلمەکانیان بەشدارن. ئەمساڵ بەتایبەت فێستیڤاڵەکە بۆ یاد و بیرئانینی هونەرمەند و سینەماکاری کورد تەها کەریمی تەرخانکراوە. فێستیڤاڵێکی فیلمی نێودەوڵەتیە، بەڵام بە بەرگێکی کوردییەوە. سەرپەرشتیارانی فێستیڤاڵەکە باس لە ئەزموونی پێنجەمین ساڵی فێستیڤاڵی کۆبانێ دەکەن کە ئەم ساڵ لە ئەڵمانیا بەڕێوەدەچێت. نێودەوڵەتی ژبەر کۆ هێژمارێ فیلمان گەیشتە 848 فیلم، نود و دە دەوڵەت بەشدار بوونە. کۆمیتێ مە ژێ دەوڵەتان پڕ هەنە، کەسی هۆلیوودی نێرمە دەهەنە و سەرۆکی کۆمیتێ ژی مامۆستا جان و ڕۆژڤیانیە، ئەو ژی کەسێکی هۆلیوودیە کوردە ژی باشووری کوردستانە سەرێمە پێ بلندە. سینەماکار و دەرهێنەری باشووری کوردستان جان و ڕۆژبەیانی بە فیلمی یەک مۆمک دوو مۆمک بەشداری فێستیڤاڵەکە بوو. پشتیوانی کردن لە فێستیڤاڵە هونەری و کولتوریەکانی دیاسپۆرای بەگرنگ لە قەڵەمدا. هەر ڕووداوێکی یان کۆش هەر ئەڤێنتێکی کەڵتوری، فەرهەنگی، هونەری بەتایبەتی سەر بە فیلمەوە بێت، فێستیڤاڵی سینەما بێت، هین فیلم بێت، ئەوە ڕێکلامێکی زۆر زۆر گەورەیە بۆ گەلی کوردستان، بۆ کوردستان. و وەکو دەڵێن ئەمە بەشێکی سۆفت پاوەرە و زۆر زۆریش پێویستە، زۆر پێویستە پشتگیری ئەم جۆرە فێستیڤاڵانە بکرێتن بە جددی. هونەرمەندی پەیکەرتاش زیرەک میرە بە دروستکردنی خەڵاتەکانی فێستیڤاڵەکە بەشدار بووە و ئەویش پشتیوانی کردن لە چالاکیە کولتوریەکان بە ئەرک دەزانێت. من بەکارێکی زۆر پیرۆز دەزانم و هەم بۆ ئیندیماتی کۆمەڵگای ئەڵمانی و خەڵکانی بیانی بێن فیلمی کوردی ببینن و تێکەڵبوونی کەڵتورەکان، بەڕاستی ئەمە بۆ من جێگەی ڕێزە و هیوای سەرکەوتنیان بۆ خواستم. فێستیڤاڵ و چالاکیە هونەری و کولتوریە کوردیەکان لە دیاسپۆرا ڕۆڵێکی گرنگیان هەبووە لە ناساندنی کولتوری کوردی بە ئەوروپیەکان و زیندوهێشتنەوەشی لە نێو ڕەوەندی کوردی و نەوەی نوێی کوردانی ئەوروپا. شەوقی کانەبی، کوردستان 24، گەلزنکیرشن، ئەڵمانیا.